ئازیزەکەم. وەکو ئاوی بنی گومی کجێ ماوبی لە ڕووباری. وەکو بەردی سەری شاخێک دانرابێ لە دیواری دیەم. یانە وەکو کاتی گڵای زەردین دەسی بەربی لەسەر داری. یانە وەکو کاتی گڵای زەردین دەسی بەربی لەسەر داری. دڵم تەنگە دڵم تەنگە لە تەنیایی دیەم نە هاوڕازی نە خەمخاری. کورە منەوەی بنی گومێمێ کجێماوم لە ڕۆبارم منەواوی بنی گۆمم کجێماوم لە ڕۆبارم منە و بەردی گرفتارم کە دێڵی چینی دیوارمەیەی دیەمەیەی بابمەیەی ئایایایەی. کورە منەواوی بنی گۆمم کجێماوم لە ڕۆبارم منە و بەردی گرفتارم کە دێڵی چینی دیوارم گڵای زەردم مەلی پیرم خۆمم دڵدار زەنجیرێ. کورە گڵای زەردم مەلی پیرم منم دڵدار زەنجیرم لە بیرم تیە لە 30 ساڵە لە بەندی خانە یەخسیرم. ئاوا گەیەڵوە وەیەڵوە دیسانەتەوە دیسان هاتەوە کورەوە دەور خانەقین خانەقین دەورە یادەوە ها دەورە یادەوە. گوێگرانی و لایەنگرانی هونەر ئەو کاتە و هەموو کاتێکتان بەسەرخۆش و کامران بێت. ئەو شەو شەوێکی یادگاریە دانیشتوم لە شارە جوانەکەی کرماشان بە تاریخی 15 بەهمەنی ساڵی 93 دەوڵەتابادی سەر بە ناوچەی کرماشان. دەمانەوێت چەند گۆرانی بخوێنین بە خۆشی ئستریۆ سەیران بە خاوەنی کاک خەلیلی عەزیزی بە خاوەن ماڵی. کاکە حسینی فەتحی کە ئەویش پێم وایە ناو بەرنامەکەمانە بە جارجارێ گۆرانی کۆمەکوانەکە. فیلمبەرداری بەرنامەکەمان کاکە حەسەنی یاری بە خاوەنی فتۆکۆرش، فیلمەداری فتۆکۆرش و هاوکارەکانی کاکە حەسەن، کاکە ئیوبی نەزەری و کاک بابەکی عەزیزی. سدابەرداری بەرنامەکەمان هەروەها کاکە خەلیل خاوەنی ئستریۆکەس. نەوازندەی عەزیز دەست و پەنجەی نەڕزێ کاک مشتەبای شەکەری من لە خزمەتیان. مێوانانی بەرز و بەڕێز پێشکەشیانەکەم کاکە قودرەتی فەتحی و هەروەها کاکە حکمەتی فەتحی کاکە عەزیزوڵڵا کەرەمی و کاک فەرشادی شەکەری کاک سعدوڵڵا کەرەمی هەروەها کاک مەسعودی فەتحی و کاک ئارتین ئارتین کوچلو ئارتین نەزەری و هەروەها کاک شەهابی فەتحی پێشکەشتانەکەم نوی لەلایەنی خۆمەوە پێشکەش یەکەم بە برای عەزیز و خۆشەویستم کاکە عەلیەکبەری ڕەزایی، پێشکەش یەکەم بە برازاکانی لە ئاوایی کامەران، ئیشەڵا هەر خۆش و بەختەوەر بن، خۆیشم بوچکگلێکتانم ک دەمناسن کازم باشماخی، ئیشەڵا مەورێدی ڕەزا و پەسەند هەمۆ لایەکتان بیت ئیشاڵڵا. بژین. ئێی تو لارێ لار مەکە و لار مەکە خۆم لارەکیش نیم خۆم لارەکیش نیم تو لارە لار مەکە لار مەکە خۆم لارەکیش نیم خۆم لارەکیش نیم کورەوە بوون توە و نەوی توە و نەوی من وەیرەنیش نیم من وەیرەنیش نیم ئاوا گەیەڵوە یان ئەڵوە دیسان هاتەوە دیسان هاتەوە کورەوە دەور خانەقی خانەقی دەورە یادەوە یان دەورە یادەوە. ئێی منەچمە کرماشان کرماشان پەنج ڕۆژ پێمەچێ پەنج ڕۆژ پێمەچێ منەچمە کرماشان کرماشان پەنج ڕۆژ پێمەچێ پەنج ڕۆژ پێمەچێ هەر تا دێمەوە دێمەوە تاقەتت نەچێ تاقەتت نەچێ دەس بێن یای وەبان گیان عەزیز بەرزی شانەکەی بەرزی شانەکەی دەم بێن یای دانێ وەی عەزیز 32 دیانەکەی 32 دیانەکەی ئاوەگەی ئەڵوەن گیان ئەڵوەن دیسان هاتەوە دیسان هاتەوە ورە وەرە و خانەقین خانەقین دەورە یادەوە ها دەورە یادەوە. مناتمە کرماشا کرماشا بیستون وەڕامبی بیستون وەڕامبی شار دەوڵەتاوە یان عازیز شەو مەنزڵگام بی شەو مەنزڵام بین فرە پەڕاو بیسیتون بیسیتون هەردوو فرابین هەردوو فرابین فرە فەڵەک کاری کرد کاری کرد وەیەک جیابین وەیەک جیابین ئاوەگەی ئەڵوە یان ئەڵوەن دیسان هاتەوە دیسان هاتەوە فرەوەرە و خانەقی خانەقی دەورە یاداوە یان دەورە یاداوە. كوم الباوانم كوم الباوانم هورامي شي وهو كوم الباوانم هورامي شي وهو من بوتو شيتم كوم البراون مري توبو كيلي وهو من بوتو شيتم كوم الحاجي جنة توبو كيلي وهو. كرسي ودوشي ويه كرسي ودوشي ويه سورة هراولوه سورة هراولوه برزن بالاوكو ظلفك وكاولوه برزن بالاوكو ظلفك وكاولوه تو قسمت وخوان بقياني كاوكم تو قسمت وخوان بقياني كاوكم بمن مهيتوم مرد مهي خاكم بمن مهيتوم كلم البراون مري مرد مهي خاكم. داي واردي وتم دزبار دو يا واردي وتم دزبار دو فرميسكا كاون دي جلب شار دو خو من نمزاونية توبو كي تقرية خو من نمزاونية توبو كي تقرية أوجو تليم بوكي هل تقرية كوم الباوون دم ريزي چينية لو دم تماوتية.